خان دەمێک لە ڕۆژی سی پێنج بڕیارەکەی دادگای فیدراالی دەرچوو بۆ لەم ڕۆژەیە ماڵ ئاواییەکە و کۆتای بەکارەکە جارێ یەکەمیان هەر لەو ڕۆژیوە کە بڕیارەکەی دادگای فیدراالی دەرچوو پەرلەمانی کوردستان بە جۆرێک لە جۆرەکان بۆ خۆی دانی نابە و بڕیاری دادگای فیدراالی داننان چییە لە ئەرکە لەو ڕۆژیوە کە ئەمڕۆ سی ڕۆژە یەک دانیشتنی پەرلەمانی ئەنجام نەداوە یەک کۆبوونەوەی لیژنەکان نەکراوە یەک بە دوواداچوون نەکراوە بۆ وەزارەتەکان یەک شاند لە پەرلەمانەوە سەردانی شوێنەشی نەکردووە هیچ شاندێک سەری لە پەرلەمان نەداوە ئەمانەژنا وەرە سەیری سایتەکەیان کە کە زمان حاڵی فەرمی پەرلەمانە لەو ڕۆژیوە کە سی ڕۆژە یەک تاکە هەواڵ و چاڵاکیش بڵاو نەبووتەوە لە کاتێک پێشتر دەستەی سەرۆکایەتی ڕۆژ نەبوو سوێ چوار پەیام فڕێنەدەن سەبارەت بە پیرۆزبایی و پرسەنامە و نازانم چی و لە کاتێک زۆر بابەتی گرنگەوەی خەڵکی کوردستانەوەم بەلای دانەدەچون خەریکی ئەوانەبوو تەنانەت ئەوانەشیان هێشتو ئەی ئەمە دان پیانان نەبێ چیە.